بە پێچەوانەی خۆی هەمیشەییەوە ئەم جارە کاتێک کە گەڕایەوە بۆ ماڵەوە دەموچاوی پێکدادا بوو زەردەخەنە لەسەر ڕوخساری نەبوو خۆی کرد بە ژووردا و هاوژینەکەی لەگەڵ یەکەم نیگادا وتی چیتە بۆ وا دەموچاوت ترشاوە ئەڵێ شتێک ڕوویداوە ئەوتی هیچ نییە هەر بۆ خۆم مەزازم خۆش نییە ژنەکەی پێی گوت ئەبێ هۆکارێک هەبێ بۆ ئەم مەزاز تێک چوونیتەوە پێم بڵێ چی ڕوویداوە ئەم کەمێک بیری کردەوە بەرەو لای هاوژینەکەی هەنگاوینە باوەشیشی پێدا کرد و گوتی وا بزانم کاتی گۆڕان هاتووە ژنەکە وتی بۆ ئەم کەمێک کشایەوە دواوە و وتی دەزانی ئەو هیچ و پوسانە چیان بۆ پێشنیاز کردو ئەم تووڕە بوو ژنەکەی وتی چی وتی کەمکردنەوەی مووسەکەم هاوژینەکەی هەڵوەستەیەکی کرد وتی ئەی تۆ چیت پێوتن ئەم وتی بە دڵنیاییەوە وتم نا ژنەکەی وتی چاکت کرد دوای هەشت ساڵ لە خزمەتکردنیان تازە بە تازە دەڵێن مووسەکەت کەم دەکەینەوە ڕازی مەبە مەیکە هەر بڕاستی منیش لێرە بێزار بووم دەمەوێت بڕۆین و کەشەکە بگۆڕین ئەم هەر لە جێگای خۆیەوە کەمێک بیری کردایەوە دەستی دایە تەلەفۆنەکەی و ژمارەیەکی لێدا ناوی ئەو ژمارەیە لە تەلەفۆنەکەیدا بە بەڕێوەبەر سەیف کرابوو کە بەڕێوەر وەڵامی دایەوە ئەم بەبێ پێشەشی یەکسەر وتی زاهاوی دەمەوێت بڕۆم یانەیشی نوێم بۆ بدۆزەرەوە خۆت دەزانی من زۆر دەمێت کە حەزم لە بارسلۆنایە دەمەوێت بچمە ئەوێ زاهاوی وتی گوێ بگرە لیڤە وا دەکەم کە تۆ داوای دەکەیت بەڵام پێم بڵێ بۆچی ئەم وتی ئەوانە پێم دەڵێن مووسەکەت کەم بکەرەوە چوون لەگەڵ باوکی هالاندا دانیشتوون من ئیدی نامەوێت لێرە بەردەوام بم ئەمە سوکایەتیە دەمەوێت بڕۆم بسمە بارسا کاتێکم تەلەفۆنەکەی دەکرد ژنەکەی بە دیارەوە ڕاوەستا بوو تەنیا بە ئیشارەت ئۆکێیشی توند و جوانی بۆ کرد ئەو کاتی ئەم گفتوگۆیانە ڕوویدا دنیا دەمە و بەهار بوو ڕۆژێکی باراناوی هەرێمی باڤاریا لە کۆتاییەکانی مانگی چواردا لەگەڵ لیڤا تەلەفۆنەکەی داخستەوە ئانە کە هاوژینەکەیتی چۆتە نیشتێەوە ماچێکی کرد و وتی خۆت بێتاخەت مەکە دەچینە کەتەلۆنیا منیش بێزار بووم لە بکەشە سارد و سڕی ئەڵمانیا ئێمە لە کوێستانەوە هاتووین و لە پۆڵندا زۆر سارد بوو ئێستا دەرکەوت ئێرەش ئەڵمانیا هیچی لەوێ کەمتر نییە کەواتە باپسینە بارسلۆنا ئەوێ گەرمیانە گەرما و ڕووبار و کەناراوی خۆش کەشی گەرم و گوڕ لیڤا سەرێکی بۆ لە قاند و وتی ئۆکەی دەچین ئەو گفتوگۆیی کە من لەو ساوەبۆتان باز دەکەم سەرەتای ئیلێکترازانی پەیوەندی نێوان لیڤا و بایرن میونشن بوو ئەو ڕووداوانەی هەموو شتیان لەنێو ئەو دوانەدا هەڵوەشاندەوە و کارگەیشتە ئەوەی لیڤا بە ئاشکرا و بێ شەرم لە کۆنگرەی ڕۆژنامەوانیدا بڵێ چی دی هیچ ڕێزێکم لە دڵدا نەماوە بەرامبەریان ئێستا پاش هەموو ڕووداوەکان حەقی خۆیەتی بپرسین ئاخۆ لیڤا لە بارسلۆنا سەرکەوتوو دەبێت گرێبەستەکانی بارسا چۆن دەبن ئیدی تەواو بارسایەکی بەهێز و درەوشاوە و تۆقێنەر دەبینین ئەمانە هەمووی پرسیارە دواتر ئێمە وەڵامیان دەدەینەوە